بێ بەخوا ئەوە بە دەستم بە دەستیەوە بێ دایم ئەبێ بیگێڕین و دایم ئەبێ وریای بین و کە ڕانەکا و ئەوە حاڵەکەیەتی. بژێوی ژیانە دابین ئەکات؟ وەڵاهی ئیتر ئەیکا و نایکا و ئیتر ئا ئەوە. مامە گیان چۆنی؟ وەڵا باشم شوکر خوا سەلامەتت کا یاخوا. وەزعێ چۆنە؟ وەڵاهی وەعزەکەم ئیتر بەوەی ئەم کچەوە دایم ئەمە حاڵمە و دایم ئەبێ بیگێڕین و دایم ئەبێ وریای بین و کە ڕانەکا و ئەوە حاڵەکەیەتی ئەوە حاڵێتی. ئەرەوەڵا. چەند مناڵە هەیە؟ چوار مناڵم هەیە. بەس ئەمیان بەم شێوازەیە؟ ئەمەیان بەم شێوازەیە ئەوە ئەوانی تر باشن. باشە چی داوای چی و دەیەکە ئەم؟ بەخوا ئەمە هیچ زمانێکی نییە ئیتر ئەبێ بیگێڕی وریای بم و لەبەرەوە کە وریای بم کە کە شەو ڕانەکا وریا ئەوە لەبەرەوە وریای هیچ حاڵەتە بۆ کار ڕابکە لە ماڵەوە؟ ئەرەوەڵا ڕای کردو شەو لەم سۆپەر مارکێتانە گرتومان تۆ لە بەفرەکە. بونە لە ڕۆژێکا چەندێک یەیت و ئەڕۆی لێرەوە؟ وەڵاهی زۆر جار ئەیەم و ئەچم بیگێڕم کە هیلاک ببێ شەو ڕانەکا. ڕانەکات. ئەرە وەڵا. یانی ئەبێ هەموو ڕۆژێ ئیشێ بێ. ئەرە وەڵاهی ئەبێ بەخوا ئەوە بە دەستم بە دەستیەوە بێ. خۆ وەزعێ چۆنە؟ خۆشم وەڵاهی وەعزم باش نیە تر شەکرەمە شەکرە. شەکرەتە. ئەرە بەخوا. باشە تۆ هەموو بە پێ بڕۆی هیلاک نابی؟ باشترە بە پێ بڕۆم. باشترە؟ ئەرە وەڵا. وتت قاچم گەرمایەتی. قاچم گەرمایەتی بە شەو هیلاکم. بە شەو هیلاکی. ئەرە وەڵا بگەڕێم باشترێکە بگەڕێم بەش هیلاکم. بژێوی ژیانتان لەسەر چییە؟ مووچەیەک شتێک هەیە؟ وەڵا ئیترەوە شتێکمان هەیە بەس ئیتر بە تەمای خوای. مووچەو هەیە مامۆستا؟ ئا مووچەیەکم هەیە. خانەنشینیە؟ ئارە وەڵا. باشە بژێوی ژیانە دابین ئەکات؟ وەڵاهی ئیتر ئەیکا و نایکا و ئیتر ئا ئەوە. ڕۆژووی؟ ئەرە وەڵا بە ڕۆژووم بە حەول و قوەتی خوا. بۆ نموونە لە ڕۆژێکا ئەبێ چەند کاتژمێر بە پێ بڕۆی لەگەڵیا؟ وەڵاهی زۆر دوو سێ سەعات بە پێ بڕۆم ئەوە تاقێ بە پێ بڕۆم باشە. کەس نییە هاوکاریتان کە؟ ئەرە وەڵا. لە ماڵەوەی کەسی تر بێ لەگەڵیا؟ نەوەڵا کەسێکی تکە نییە ئیلا خوا و خۆمم. بەو شێوازە؟ ئەرە بەخوا. ئەرە وەڵا وێ دایم تەمەنی چەنە؟ تەقریبەن دوانزە ساڵ سیانزە ساڵە بێ. سیانزە ساڵ. ئارە وەڵا تەقریبەن گەورەیە بە عەقڵی خۆش و بزانە چەنێکە بێ. پزیشکەکان ئەڵێن چی کە تا چ وەڵاهی فەحسی بۆ کردووە؟ پزیشکەکان ئەڵێ لە سەتا 75ی ئۆتیزمی هەیە. ئەو ئەوەی کە عەمری خوای کرد ناز ئەم ناوی چی بوو ئەوە لە خەسەخانەی شاری ڕەسمیان گرت هینیان گرت و خوێنی یەکێک هەبوو کە عمری خوای کرد باوکی مناڵەکانیان پێوت بەڵێ دکتۆر جەمال بەڵێ بەڵێ دکتۆر جەمال بەڵێ کاک بەڵێ جەمالی بەڵێ بەڕێز بەڵێ ئەرەوەڵا ئیتر ئیش هینی گرت و وتی لە سە تا 75 75 ئۆتیزمەکەی لە 75 ئەرەوەڵا لە هیچ شوێنێک نییە بۆ لە سەنتەرێ وەرنەگیراوە وەڵاهی وەرنەگیراوە تر خۆشم نەمزانیە بیبووم بە کوێ سەنتەر لەم مەتیقانە نییە لەم ناوە نییە ئەرەوەڵا قوربانی بووم باشە بەدەر لە مووچەکە جاری وایە مووچە دوا ئەکەوێت یانی ئەرەوەڵا چۆن بژێوی ژیانی خێزانی چەند وەڵاهی نەفەرن لە ماڵەوە؟ شەش نەفەری شەش نەفەرن کەس هەیە کار بکا لە ماڵەوە؟ کەسمان نییە لە ماڵەوە کار بکا هەر خۆت هەر ئەو خۆم مووچەیە ئەرەوەڵا خانووی خۆتە؟ ئەرەوەڵا خانووکە شکوری خۆمە بە سای خوا و سەری لەخوا تۆ بەزیا بێ ئەرە بەخوا سەد جار لە خوا بەزیا بی یەخوا لەشت ساغ ئەرە بێ بەخوا و خوا سەلامەتی هەر بکا بووی یاخوا. ئەڵێ.